ڕابکە. من ناوم دلزار سابر ئیبراهیمە، خەڵکی ئەو شارەمە، لەو شارەش لەدایک بوومە. ئەو کارە بابی من لە چلەکان و لە پەنجایەکان، باپیرم لە سیەکان کردیتی، بەس ساڵی سیەکان و پەنجایەکان کاتی خۆی بابمان با برین مەنزەر هەبوو سفر بوو سپیان دەکردەوە یاخود بۆڕی بەتەنیان دەکرد، سۆبی دارا سۆبەی دارانیان دەکرد. لە براتەنیا پەرێمزی ئەوە بابلێ سۆبەی عەلاودین شتوە هەبوو کاتی خۆی ئەومان سا دەکرد. تەمەن وردە وردە دنیا تەتەوڕی کرد، فترە چەند من لێشەکەی دابڕام لەبەر هیچ کار نەما. دوای ساڵی 96 بوو بەخۆم دەستم بەو کارە کردەوە. لە ساڵی 96 جارێکم لەسەرەوە سەرەوە لە مەدانی سەری دوکانەکەم دانا. دوای هاتمە ئەو ناو بازاڕەی ئەو دوو سێ ساڵیشە ئەلێ دوکانم الحمدلله. ساڵی هەشتاکان پارێز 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 سویسری بوو، ڕۆژی نیو درهەم هەبوو، ڕۆژا بوو 10 فلسم بوو. جلم نا یعنی لە بیرمە لە 73 و 74 کە توم مەکتەبێ ڕۆژێ 10 فلسم هەبوو، کە چوومە پۆلی دوو پۆلی سێ جێ لە براتە نیو درهەم بوو، کە نیو درهەم زۆر بوو کاکە. وەڵڵا ئێستا کەسە نایکرد، ئێستا شاگردش پیاکەم کابرا ڕۆژێ 10,000ی دەوێ. ئێ وەڵا هەیە من بە هاوینەکان 10,000 کردم دەرناچی بە هاوینەکان بستانەکان سۆ بوومە بۆ شتۆ هەیە بەڕڵای دەرچی لە خوا بزیاد کرد. دوکانەکان بە 2 دیناران بوو کاکە، ئێستا بە 150,000 دەم دێ دوکانە کاکە. بە خاتر چیەوە با پێ برێن چۆریکم لەوانە ئێستا 200,000 بکە. جاران باپیرم وەستا برایم دەچوو ئەو گوندانە، هەموو گوند گوندی دەکرد لەم براتەنێ بەرەبەری پاییزان لە گوندان دەماوە، مەسەن دەچووە ئەو دەشتێک مەسەن با بڵێن تۆ قەیسەری دوو سێ شەوان لەوێ دەبوو، دوو سێ ڕۆژان هەموو خێر دەکرد. دوای و دێ بە دێ دەچوو. دوای وەلی هات تاقەتێ نەمان بام بستە گوندان، کابرا دەیهینا دایدەنا لۆ ماسبی دەکرد بە دوو سێ ڕۆژان دێل براتەنێ دەیبردەوە. باشە. بەخێرێ.